مجارێکی دیکەمان هەیە کوردێکی دانیشتوی دیاسپۆرە خانمێکی گۆرانی بێش کە پێشتر گۆرانی بە زمانەکانی دیکە گوتووە ئێستا کلیپێکی حاضر کردووە دوو گۆرانی حاضر کردووە نە کلیپێک بەڵام یەکێکیان کلیپ دەبێت لە ڕۆژانی داهاتوودا بڵاوی دەکاتەوە ساندرا ئێستا ساندرا لەگەڵ مە لە نێو ستۆدیۆ ساندرا زۆر بەخێر بێ من تەکستی گۆرانی کەتم بینی هەندێک شتی سەرنجڕاکێش تێدا کە من لە نێو گۆرانی بڵین گۆرانی بێژی کوردان نەمبینیوە ئەوەی کە دەڵێ بێگومان لەگەڵ کوڕ باسی کوردەکەی دەڵێ ئەوەندە شیرینی لەگەڵ تاڵیش دەخورێ لە شوێنێک دەڵێ نازت لەسەر دەکەم و نازانم هەندێک شت دەڵێ کە خانمێکی کورد لە گۆرانی کوردیدا نایڵێ دەمەوێت باسی ئەو کلیپەتم بۆ بکەی چی تێدا دەبێ؟ دوو کلیپە کلیپێک نییە دوو گۆرانی نییە ئەلبومێکە کە پێکاتوە لە دەترەک کلیپەکە دوو کلیپن ستایلێکیان سلۆیە و ستایلێکیشیان پۆپە کە هەردووکیان لە ماوەیەکی نزیکدا بڵاو بێنەوە هەردووکیان تێکستەکەی تێکستێکی کچانەیە و سەردەمیانەوە ئەوینداریە بەڵامی دی هەرێکەوە بە شێوازێک چی کارەکانت بۆ دەکا؟ لە ئێستا من کارەکانم ئەم ئەلبومەم و هەردوو کلیپەکەشم لەگەڵ زۆر بەڕێز کاک ئەنس ئیسمائیل کە پرۆدوسەری کارەکانی منە و بەڕێز ئازاد بەکێر کە لە وڵاتی ئەڵمانیا دوای ئەوەی کە یەکتریمان ناسی هەستم کرد ئەوان منیان دۆزیەوەوان ئەتزانن من چیم ئەوێ ستایلەکەی من داوای چی ئەکات کە ئەمەوێ بە کوردی گۆرانی بڵێ بۆیە زۆرم پێخۆش بوو کە لەگەڵانە ئەلبومێکم دروست کرد و دوو کلیپیش بە نزیکان ئەمە یەکەمین گۆرانیتە بە کوردی بەڵام بە زمانی تر گۆرانیت گوتووانە بەڵێ چ زمانێک گۆرانیت پێ گوتووە؟ لە ڕابردوا بە زمانەکانی لاتینۆک و ئیسپانی و بە زمانی ئینگلیزی و بەڵێ بە زمانی لاتینۆ گۆرانی ئەمە بۆ جاری یەکەمە بە کوردی بەڵام چەند زمان دەزانی ساندرا؟ من لە شەش زمان بۆ سەرەوە کە بتوانم بە باشی مامەڵی پێ بکەم قسەی لەگەڵا بکەم نزیکی حەوت زمانە بەڵێ زمانەکان ئیتالیا فەرەنسیا ئەڵمانی ئیسپانی ئینگلیزی عەرەبی کوردی هەردوو زاراوەکە زۆر بە باشی باشە ئەوەی کە زانیم پێش بەرنامە قسەمان کرد دوو ڕێگەیت کوردیت و ئیتاڵیشیت دایکت ئیتاڵی و باوکت هەمیشە وا ڕۆشتەکە لە هەموو شوێنێکی شابە و جۆرەکە تۆ کوردیت و ئیتاڵیت زۆر جار پیانوتم نیوە بە نیوە ئیتی بەڵێ من لە ئیتاڵیا بووم لە سویسا گەورە بووم و بەڵێ باشە دەمەوێت بزانم بۆچی دەتەوێت بە زمانی کوردی گۆرانی بڵێ مادام بە زمانی تر هەتا دایکت ئیتاڵیا بۆچی هاتی بە کوردیش گۆرانی بڵێ من بە زمانی کوردی گۆرانی ئەڵێم لەبەر ئەوەی حەزم کرد کە من ئەو خزمەتی کە ئەیکەم لە هونەری کوردیا بێت پێم خۆش بوو بەڵام لە دوای ئەوەی کە ئەو بەڕێزانم دۆزێوکو کاک ئەنس و کاک ئازاد ئیدی دوو دڵی نەما بڕێرمدا کە لەسەر ئەو ستایلە بەم شێوازە بەردەوام بم بەڵام بە زمانی شیرینی کوردی هەندێک ناوی دیار هەن لە کوردستان کە کاری هونەری دەکەن یعنی بەهرەی هونەری دەدۆزنەوە لە ئەوروپا لە شوێنەکانی دیکە مەبەستم لە کوردستانە بۆچی پەیوەندیت بەوانەوە نەکرد بۆچی لێرە ئەو کارت کرد لە کوردستانەوە چەند جارێک کەڵبەت بەر لە ئێستاە ویستانە کارم بۆ بکەن دەستی ئەوکاریان بۆ من درێژ کردووە بەڵام من پێم وابوو کەسێکی تر لەوێ لەوانەیە پێویستی بەو هاوکاری ئەوان بێنەک من لەبری لە کوردستان ناژیم و لە ڕووی داراییشەوە پێویستم بەوە نیە کەسێک دەستم بگرێت تەنها لە ڕووی مۆسیک و چۆنەتی کارەکە و ستایل و کواللیتییەوە من پێویستم بەوەیە بە لەبەر ئەوەی من لە ئەوروپا ئاشم لە کوردستان نیم بەڵام ئێستا دەکەی بۆ خۆت دەکەی لەسەر خەرجی خۆت چیت خوێندووە لە ڕووی هونەری بازرگانی ئێستاش کاری بازرگانی یەکەم بەڵام موزیکت خوێندووە؟ موزیک بە شێوەی ئەکادیمی نەخێر ساندرا بۆچی ساندرا؟ ساندرا ناوی خۆمە ناوی ڕاستی خۆتە؟ زۆر جارە گۆڕێ بە کەساندرا و ئەلێکساندرا و ئەلێساندرا لێرە لە ئەوروپا بە ئەلێساندرا زیاتر بانگ مەکەن لە لای خۆمان لە وڵاتی سویسرا بەڵام ساندرا ناوی خۆمە بەڵام ئەلێساندرا کە ناوی دووەمە بەڵام ناوی فەرمینیە تۆ مادەم دایکەت ئیتاڵی بێ گوێ زۆر لە موزیکی ئیتاڵی بووە ئەوە نیە موزیکی دیکەی دنیا بەڵام باوکت کوردە دەمەوێت بزانم موزیکی باوکت موزیکی کوردی چی حەزت باوکم بەگشتی گوێ لە
زور گرانی کان اگر به تایبت یکو علی مردان و هنرمند کلاسیک کان مال. توش گلوانه دگریم. من حزم با احمد شمال و شمال سایب و نمونا و لدفری بعدی نانش تحسین تها. تحسین. و هر آنی کج گرم بالام آو سعی نتو زک تایبتن. خزانه کی خود کی زورتر هند داده بای گرانی بله. باکت. دل دنگت زور خوشه. همیان هنم ادن نکتن هدنگ. اле تو شوازه کوستایل کی دوباره نیت حذف کنم برده آمده. راست. زود سپاس دکم ساندرا که لگالم بیل ناستودیو.